لە ئەستەمبوڵەوە هەڵسام لە خەودا بووم هەتا ئێرە لە سەیری فیمەنامدا بووم کە چاوم کردەوە لێرە حەیاتێکی ترم دی خزم و خوێشان دەوریاندا بووم سەر لە نوێ هاتمەوە دنیا بە ڕۆح وەک لوتفی ساوا بووم ئەمە دوو ڕۆژە جەژنی ڕۆحمە دەنگی وەتەن دەبیستم خدا دیداری ئێوەش نسیبکە زۆرە بینێ پێم هەواڵی ئێوە چۆنە بێمەوە یان ئێوە دێنە لام نسیبەی زانێت چەند ڕۆژێکی تر معلوم ئەبێ ئەنجام ئەم خاکە پاکەم هێندە لاچاکە بە شۆڕی سەودای دیدەم نمناکە لەمە و دوا ئەگەر ئێواران یاران لە دووم بگەڕێن وام لە کۆساران بە نەشئەی بەهار لەو مێرگوزارە کۆبوونەتەوە خەڵکی ئەم شارە سەیری شیرینی وڵاتیانە کرد داخی زستانیان لە دڵ دەرەکرد نیشتیمان بە سیر دێتە بەرچاومان بە حوب الوەتەن بەرز ئەبێ ناومان ئەمەوێ گۆیژە و ئەزمەڕ بێتە ڕێم وەک قەیسی دووجەیل پیایە بگەڕێم هەرجەیەک خاکی وڵات پڕنم بێ هەر شوێنێ دانەی ئاو لەسەر لم بێ ئەو جێیە جۆشی گریانی منە ئەوە هەواری هاواری منە ئەم ڕۆژی ساڵی تازەیە نەورۆزە هاتەوە جەژنێکی کۆنی کوردە و بەخۆشی و بەهاتەوە چەند ساڵ گوڵی هیوای ئێمەی پێپز بوو تاکوپار ئەم ڕۆژی ساڵی تازەیە نەورۆزە